ئێستا حالیەن لە پێشوازیکردنی شەوی سەری ساڵین و هەموو ئامادەکارییەکان تەواو بووە، فەرمانگە ئەمنییەکان لە حاڵتی ئامادەیی تەواوان، فەرمانگە خزمەتگوزارییەکان پلان و بەرنامەی خۆیان داناوە، ڕێوشوێنی پێویستیان داناوە بۆ پێشوازیکردن لە سەری ساڵ کە هەموومان ئەزانین لە چەند زۆنێکی شاری سلێمانیا بە تایبەتی شەقامی سالم، زۆنی سەرچنار، پارکی ئازادی، هەواری شار، چاڤیلاند و لە زۆربەی مۆتێل و هوتێل و ڕێستۆرانتەکانیشا چالاکی هونەری ئەنجام ئەدێت و قەرەباڵغی و ژمارەیەکی زۆریش گەشتیار ڕوو لەو شوێنانە ئەکات و ئینشاءاللە بە هەموومان و بە هاوکاری خەڵکی بە شەرەفی شاری سلێمانی و و بە پشتیوانی هەموو ئەو گەشتیارانی کە ڕوو لە ناو شاری سلێمانی ئەکەین بەیەکەوە بەرنامە و پلانەکە جێبەجێکەین کە لە نەتیجەیا خزمەت بە هەموو لایەکمان ئەکات و مەبەست لێی پاراستنی ئاسایش و ئارامی شارەکەمانە و پارێزگاریکردنە لە سەر و ماڵی هاوڵاتیان.